ڕێباز حەملان باس لە ناردنی سێ مووچە بۆ هەرێم دەکات. ڕێباز حەملان یاریدەدەری سەرۆکی حکوومەتی هەرێم لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاندووە. سەرۆکی حکوومەتی هەرێم نامەی ئاراستەی محەمەد شای ئاسۆدانی سەرۆکوەزیرانی عێراق کردووە. دەڵێت لە نامەکەدا داوای سێ مووچەی مانگەکانی تری کردووە و هەروەها هەموارکردنەوەی بڕگەی مووچە لە بودجەی گشتی عێراقدا کراوە. پێشتر عێراق ڕەزامەندی لەسەر مووچەی سێ مانگ دەربڕی کە مانگانە 700 ملیار ڕوانەیەی هەرێم بکات. تا ئێستا دوو مانگیان ڕەوانە کردووە و لە کۆتایی مانگا 700 ملیاری دیکە دەنێرن. و تووشێتی سەرۆکوەزیرانی عێراق بەڵێنی داوە لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بڕیار لە سەر ناردنی سێ مووچە بدات. بۆیە هیوایەکی زۆرمان هەیە سێ مووچەی دیکە بۆ هەرێمی کوردستان ڕەوانە بکرێت. بە ئەوەی فرۆشتنی نەوت لە ساڵی 2014 هەرێمی کوردستان و عێراق لە ململانێدان لێکتێگەیشتن لە نێوانیاندا دروست نابێ. یەکتری تۆمەتبارەکەن بە بەکارهێنانی دەسەڵاتێک کە دەسەڵاتی ئەوان نییە. لەو نێوەندەیشدا هاوڵاتیانی هەرێمی کوردستان بوونەتە قوربانی لێکتێگەیشتنی هەرێمی کوردستان و عێراق لەسەر بڕگەدارایی و ئابوریەکان، هەروەها داهاتی هەرێمی کوردستان و خەرجیەکانی بەغدا.